پێشەکی بەخێر بێ سەرچان پێش کاکە لە 2003 وە گەڕەکە دروست کرا، هەتا ئیستا هیچ خزمەتگوزارێکی لۆ نەکرا لە ڕووی جادەوبانەوە. وەختێ دەنگدانیش ئەندام پەرلەمانەکان دێنە ئێرە، قسەی خۆش دۆ خەلکەکەیکەن، دواکەی ئەو خەلکەکە مالاکەن ئەو گەڕەکانە، هەتا ئیستا هیچ لۆ ئێرە نەکرا، لە ئاوی تێبگرە هەتا ئەگەتەوە کارەبا. دیارە دە ئەوە ساعەت 11 نیوە کارەبا چوویتەوە. ئەوە چ حکومەتە؟ حکومەت ئەگەر نەتوانیت کارەبای لۆ خەلک دابین کات، ئەتوانی چ خەلکەکەی بەخێو کات؟ 4 مانگ جارێک معاشیان دەترێ خەلکەکە، خەلکەکانی ئێرەش بە زۆر بە زۆری بێ معاشن. هەتا ئیستا هیچ لۆ خەلکی فەقیر نەکرا. ئێرە گەرەکێکی فەقیر نشینە، لە بەندێکی لۆ نەکرا، بڕۆ گەرەکەکانی کە هەموو قیر کرا، جادەبانیان لۆ کرا. ئێرە بەس مالە مەسولەک لێرە بە ئەو گەڕەکە دروست دەکرا. سەرەتا بەخێراتنتان ئەکەم، بەخێراتنی کەنالەکەتان ئەکەم. ئەوە بە حەقەت ئەمن لە مێژنێ لێرە مەبەست وەکو ئەو برادرانە و خزمانە ئارێن لە 2003 وە ئێرە یعنی ئاوادانە، خزمەتگوزاریش وەکو ڕێگاوبان ئەوای بینن، ئاوە ڕێگاوبانەکەی زادەکان ینی وەک پێویست نییە، ینی وەک بارانە باریان بەفرەکەوی سیارە لێ وەسە ناکەوی بە حەقەت. ئەها کۆرانەکانە بینە و کۆرانە نەکوونە. ئیدیکە وەکو کارەبا کارەبامان هەیە، وەکو ئاو دوو گەڕەکمان بێ ئاون لەو دیوی، دوو گەڕەک لەو دیوی بێ ئاون. وەڵاهی چ خزمەتگوزاریمان نییە، هیچ خزمەتگوزاری. ئەوە جادەکانمان تەماشەکێ کونە، هەموو قوڕ و لێلاوە. مندالەکانمان ئەچنە مەکتەبێ، دەبێ ڕۆژانە زلکیان بشۆن، ڕۆژانە سەریان بشۆن، قەلبیان عەدمە بێ. ئەو ئێرەنە هەموو سالێ ئەوایە، هەموو سالێ 100 جا داواکاریمان کردیە، داواکاریمان جێبەجێ ناکەن. ئەمەش ئەوەندەی داوای لە حکومەتی هەرێم ئەکەین لۆمان جادەوانمان خۆش کەن، بەس پێویستمان بە جادە 200 متر هاتیە تا سەر لێرە دوورە، 200 متر لەو سەری عین ئەو لاش ئەوە 200 متر جادە لێ دوور. پێشاکی بەخێر بن سەرچاوە، سپاسی کەنالیان گۆش ئەکەین. وەڵای کێم و کاسێمە کارەبای ڕئیسیمان لۆ هاتیە، ئاومانیش لۆ هاتیە، بەس لۆ دو فەرعێمان نەهاتیە ئاو. ئێدی بەس پێویستیمان بە جات هەیە، هەکەر جادەمانیش لۆ چەکان زۆر مەمنون دەبین. تەبعەن ئەرێ وەڵا زۆر ناڕەحەتین، ئەکۆ ببیتە سەرما و شەختە سەیارە بەسەر ناکەوین لێرە.